جوانان من زەینەب لەگەڵ بەنی ئەم ڕەوانەیەکی زۆر بەسودمان بۆ ئامادەکردن. بەڵام بەر لەوەی کە دەست بکەین بە وانەکەمان ئەمەوێ پێداچوونەوەیەکی زۆر خێرای وانەی پێشوو بکەینەوە. وانەی پێشوو باسی بەشەکانی گوڵ و کارەکانیمان کرد. The parts of flower. وتمان کە بەشەکانی گوڵ چی و چین؟ Root, stem, leaf, and flower. Root, fix the plant, take in water and salt. Stem, hold up the plant, move water and salt. Leaves make food. Flowers make fruit and hold seed. ئەمە بە کورتی بابەتەکەی وانەی پێشوو بوو. ئەمڕۆ باسیەوە کەین کە گوڵەکان چۆن دروست دەبن. پێم وابێ کە ڕوونە لە لای هەمومان گوڵەکان لە تۆ دروست دەبن. بە ئینگلیزی بە تەواڵی چی؟ سید. سەرەتا بەر لەوەی کە باسیەوە کەین چۆن گوڵەکە لە سیدەکەەوە گەورە بێ و گەشاکە با باسی ئەوە بکەین کە سید خۆی چیە و بەشەکان بچین. بە کورتی ئەمەیە بڵام ئەمڕۆ باسی بەشەکانی سید ئەکەین. The parts of seed are seed coat. بە کوردی واتە بەرگی تۆ. Seed coat وەکو ئەم چاکەتەی بەری من وایە. چۆنە هەیە؟ منی داپۆشی و ئەم پارێزە لە سەرما. بەرگی تۆیش تۆوەکەی داپۆشی و ئەی پارێزە. کاتاڵەی seed coat protects the seed. واتە بەرگی تۆ و تۆوەکە پارێزە. Repeat after me. Seed coat protects the seed. Seed coat protects the seed. Seed coat protects the seed. Good job! Seed coat protects the seed. بەرگی تۆ تۆوەکە دەپارێزێت. هەمومان بۆی گەورە بین و بەتوانا بین و بەهێز بین پێویستمان بە خواردنی زۆر باش و بەلەزەت هەیە. ڕووەکەکانیش بە هەمان شێوە. بەڵام ئەو کاتێک کە سیدن واتە ئەو کاتێک کە تۆن خواردنەکە ڕێک لە ناو سیدەکەی خۆیەتی و بەشێکی سیدەکەی پێکهێناوە. ئەو بەشەش پێڵێن stored food واتە خۆراکی کۆکراوە. خۆراکی کۆکراوە بۆچی باشە؟ هەرەکو چۆن ئێمە خۆراکە خۆین هەتاکو گەشە بکەین بە هەمان شێوە ڕووەکەکانیش پێویستان بەو خۆراکە کۆکراوە هەیە هەتاکو گەشە بکە. کاتاڵێن Plants use stored food to grow. Plant uses stored food to grow. Repeat after me. Plant use stored food to grow. Plant use stored food to grow. Good job! Plants use stored food to grow. ڕووەک خۆراکی کۆکراوەی ناوتەوەکان بەکارهێنێ هەتاکو گەورە بێ. لەناوتەوە بەشێکی کە هەیە کە زۆر بچکۆلانەیە. ئەویش ڕووەکێکی بچکۆلانەی کۆکراوەیە لەناوتەوەکەیە. پێی ئەڵێن seedling. یان ئەتوانی بە من بڵێ tiny plant واتە ڕووەکێکی زۆر بچکۆلانە. کاتە کە پرسارم لێ کردی What is a seedling؟ ئەتوانی بڵێ tiny plant واتە ڕووەکێکی زۆر بچکۆلانە لەناو تۆدا. Repeat after me. Seedling is young plant. Seedling is young plant. Seedling is young plant. Good job! Seedling ڕووەکێکی بچکۆلانەیە لەناو تۆوەکەدا. کاتە بە باسی بکەینەوە کە بەشەکانی تۆ چی؟ What are the parts of seed? Seed coat, stored food, tiny plant or seedling. Parts of seed are seed coat, stored food, tiny plant or seedling. سەرڕای ئەو خۆراکەی کە لەناو تۆوەکە خۆیدا هەڵگیراوە تۆکان بۆەوەی گەشەکەم پێویستیان بە دوو شتی سەرەکیی کەشەیە کە لە ژینگەکەەوە وەریەگرن. ئەوانیش ئاو water لەگەڵ گەرمی warmth بەکردداری گەشەکردنی ڕووەک لە تۆ ئەوترێت germination بە کوردی واتە چەکەرەکردن. Repeat after me. When seed gets
water and warmth, they germinate. Good job! کاتی ڕۆکەکان ئاو و گەرمی وەرەگرن گەشە دەکەن. ئەگەر قۆناغ بە قۆناغ باسی گەشەکردنی ڕۆکەی لە تۆوێکە ئەم قۆناغە ناگرێتەوە. لە قۆناغ یەکەمە ڕەگ بۆ خوارەوە دروست دەبێت. The root grows down. First, the roots grow down. First, the roots grow down. لە قۆناغی دووەمە بەشی قەت دروست دەبێت و بۆ سەرەوە گەشە دەکات. Stem grows up. The stem grows up. The stem grows up. دواتر ڕۆکەکە گەڵا دروست دەکات. Then the plant makes leaf. The plant make more leaves. The plant make more leaves. دوای ئەوەی کە بە تەواوەتی ڕەگەکەی دروست بوو، قەدەکەشی دروست بوو، گەڵاکانیشی حازر بوون، ئینجانۆرەی ئەوەیە کە چی دروست بکە؟ گوڵ. Then they make flower. دوجار گوڵەکەشە بێ بە میوە و میوەکەش تۆی تێدایە. واتە ئەتوانین دووبارە تۆی ناو میوەکە بچێنینەوە و هەمان گوڵمان دەستکەوێتەوە. Flower becomes fruit and holds seed. Finally, it makes flowers. Flower makes fruit that holds seed. بۆ ئەمڕۆ تەنها ئەوەمان ئامادە کردووە. چاوەڕێمان بە لەوانەیەکی ترا زانیاری زیاتر فێربین. کاتێکی خۆش. بای بای.